قۆناغەکانی گۆڕانی کۆمەڵ لە سەرەتای دروستبوونی مرۆڤەوە لەسەر هەزارەی زەوی چەندین گۆڕانکاری بەسەردا هاتووە. دوای تێپەڕاندنی دەمەی ئاژەڵی مرۆڤایەتی چۆ قۆناغی نیشتەجێبوون و دەستەمۆکردن و بەخێوکردنی ئاژەڵ و پەلەوەر و دروستکردنی خان و چەندین بەڵگە و شوێنەواری دێرین لە ناوچەکانی کوردستان بەگشتی و لە ناوچەی بێستان سوور و گوندی چەرمۆ ئەم ڕاستیانە دەسەلمێنن. هەر لەم بەشە باسی بنچینەکانی ژیانی نیشتەجێبوونەکەین. نشینگەی خانووی سەرەتایەکانی چاخی بەردینی نوێ ئەویش ئەو بەشانە بوون کە نەخشەکانە بە شێوەیەکی زۆر جوان و پتە و دیوارەکانن بە شێوەیەکی قوڕی پتە و دروست کراوە. لەو سەردەمەکە خانووەکانن هەمووی و ماڵەکانیان وەکو نیشتەجێبوون نشینگەکانیان هەمووی بەدوای یەکان بووە، بە شێوەیەکی زۆر ئەندازەی جوان دروست کراوە و کۆمەلگا پارچەزەویەکی دیاری کردووە و پەیوەست بوون بەو کۆمەلگا مەسەن بەو پارچەزەویەوە کە هەموو بیناکانن وەکو یەک بوون بە تایبەتی قامیش و پاشەڕۆ و پاشەڕۆی ئاژەڵیان تێکەڵ کردووە لە ناو گوڵەکە بۆ ئەوی کە پتە و بێت دیوارەکانن ئەستوور بێت بە تایبەتی لە بیناکانی بێستان سوور. ئێستاش کە هەمانە بێستان سوور و لە ئازاری ئیشی تیاکرێن کە کۆنترین شوێنە لەسەر جیهان بە شوێنی مرۆڤایەتی ناوەندی. ناوچەی چەرمۆی قەزای چەمچەماڵ بە هەمان شێوە شوێنی نیشتەجێبوون و دروستبوونی شارستانیەتێکی گرنگی مێژوو بووە. لە چەرمۆدا خانوو یان شوێنی مانەوە و هاوکات بەخێوکردنی ئاژەڵ و کاری کشتوکاڵ و چەندین بەڵگەی گرن دۆزراونەتەوە. هەروەها نشینگەکانی چەرمۆ بە شێوەیەکی بە شێوازێکی باش و پارێزگاریەکی لێکردن و شوێنی فراوانی تایبەتیان بۆ زبڵ دانراوە. باشە ئەو خۆڵ و خاشاکانەی کە فڕیانناوە دوور لە خۆیانەوە فڕیانناوە بەدەر لەوەی کە مەسەنێ لە شوێنەکانی تر باسمان کرد کە لە باری تەندروستی و خۆشگوزەرانیا بوو، لەو سەردەمەکە باسمان کرد وتمان لەبەر ئەوەی کە لەناو ئاژەڵی ماڵیە ئەژیان و لەناو زبڵانەکانە نزیک بوون تووشی درم ببوون. بەڵام لێرە لە سەردەمی نشینگەی چەرمۆ بە شێوازێکی زۆر زۆر باش پارێزگاریان لە خۆیان کردووە، هەروەها چیان کردووە ئەو خۆڵ و خاشاک و زبڵانیان لە دوور خۆیان فڕیا. دیارە هەر لە سەردەمی نیشتەجێبوونی مرۆڤدا قۆناغی گۆڕانکاری ئاڵوگۆڕی بازرگانیش دروست بوو. بەهۆی ئەم بازرگانی کردنەوە تێکەڵاوی و کاری بەرهەمهێنان پەرەی سەنگی هاتینەوە بەشێکی کە بەڵام ئەم بەشە تایبەتە بە تۆڕی بازرگانی ئاڵوگۆڕی داهێنان و تەکنەلۆژیا لەو سەردەمەکە چۆن چۆنی ئاڵوگۆڕیان کرد، چونکە ئێمە زۆر کەزیەت ئەلە باشە ئێمە لەو سەردەما بازرگانی نەبووە. ئەم بازرگانەیە چۆن چۆنی کراوە؟ بەڵام بەڵێ هەبووە لەبەری ناوچەی زاگرۆس ئی ناوەند لە چاخی بەردینی نوێندا ئەگەرێتەوە بۆ 10,000 ساڵ پێش ئێستا خەریکی چی بوون ئاڵوگۆڕکردن و تۆڕی بازرگانیان هەبووە. لەو سەردەمە بێ گەشتنی سەرەکی ڕێڕەوەکانی بازرگانی ئاڵوگۆڕ کە دەوروبەری 10,000 ساڵ نزیکەی 1500 کیلۆمەتر لە ناوچەیەکە و لە ڕووی ستراتیەوە لە نێوان پێدەشتەکانی وڵاتی نێوان دووڕووبار بەرزایەکانی ئێران، هەروەها دەکەوێتە سەر ڕێگەی سەرەکی ئەویش خۆرئاوە و خۆر هەڵاتە و جگە لەوەش ڕێگەیەکی سەرەکی ڕەوەندەکانە بۆ ڕێی کۆچبەر و هاتوچۆکردن و ڕێڕەوی شوانکارەش بووە. لەبەر ئەوە ئەو کاتە ئاڵوگۆڕ هەبووە بەچی بەو پارچە بازرگانانەی کە هاتوونەتە بازرگانیان پێکرۆ هاتوونەتە ئێرە. ئێمە زۆرینەی بەشەکانمان مەسەرن چەند بەردێکمانە بەردی ئۆکسیدیمانە، چونکە ئەو بەردە ئۆکسیدیانە بەس لە ناوچە گڕکانەکانە هەیە. لەو سەردەمەکە یەکێک هەڵێ باشە ئێمە خۆمان ناوچەی گڕکانیمان نەبوو، ئەم بەردانە کە لە ناوچەی گڕکانی دروستە بێت چۆن چۆنی هاتۆتە ئێرە بەهۆی ئەو ئاڵوگۆڕە. ئێمەش لێرە نەخشەیەکمان هەیە، ئێستا کامێرەمانەکەمان بێت پیشانمان بات کە چۆن ئاڵوگۆڕ کراوە لەسەر لە خۆرئاوە بۆ خۆڵەها لە مەسەرن لە باشوور بۆ باکوور ئەو ئاڵوگۆڕەکە کراوە. نەخشەیەکمان هەیە لێرە بە تایبەتی دامانناوە بۆ ئەوی کە زیاتر ئەوانەی کە یەنە ناو مۆزەخانە ئاشنا بن بەوەی کە چۆن چۆنی ئاڵوگۆڕ کراوە ئەو کاتە بازرگانی کراوە لە بنچینەکان.